مەڵبەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپەرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووش یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ نوێنەرانی یەکێتی لا دەمودەستگاکانی ناحیەی پردێ کۆبووە و با تێروتەسەلی باسی لاڕۆژ یەکێتی نیشتیمانی کوردستان و پلینۆم و نوێکردنەوەی یەکێتی کرد وەدیشە یەکێتی نیشتیمانی کوردستان بڕیاری داوە تێکەڵاوی تەواوی زماوەرەکەی بێتەوە و لە خۆشی و ناخۆشیەکانیاندا بەشدار بێت و چاودێری بەرپرسانی یەکێتیش بێت لە دەمودەستگاکاندا و دەستخۆشی لەو بەرپرسانی یەکێتی بکات کە بە شێوەیەکی باش خزمەتی زماوەری کەرکووک دەکەن و لێپێچینەوەش لەگەڵ ئەوانەدا بکات کە خەڵکی شارەکە گلەی و گازندەیان لەسەریان هەیە سونکەچی ترامادەنی یەکێتی بکەنە قوربانی هیچ کەسێک ڕەشی گەند مای شانازیە کە لە ماوەی ئەم دوو ساڵی ڕابردوودا لاسای داری کەرکووک و دکتۆر نەجمەدین کەریمدا کاری جددی کراوە بۆ ئەوەدانکردنەوەی شارەکە و پێشکەشکردنی خزمەتگوزاری پێویست بۆ دانیشتوانەکەی بەبێ چاوسی وتیشی هەموومانە بۆ بیوێری و بەتوانایی پارێزگاری کەرکووک دەگەڕێتەوە کە سەرەڕای هەموو و بارودۆخە و ڕێگریانەی لەلایەن هەندێک کەس و لایەن دەکرێن بۆ شکستهێنان بە هەوڵەکانی بەڵام بەهۆی دڵسۆزی پارێزگار و هۆشیاری خەڵکی شارەکەەوە توانراوە شکست بە هەوڵی کەسانی ناحەز و قین لە دڵ بهێنرێ کە هیچ خزمەتێکیان پێشکەش بەم شارە نەکردووە و تەنها و تەنها بۆ بەرژەوەندی تایبەتی خۆیان کار دەکەن داوشی لە هەموو بەرپرسانی دامودەستگاکان کرد بە دڵسۆزی و بوێریەوە کار بۆ خزمەتکردنی خەڵکی کەرکووک بکەن بەبێ جیاوازی دواتر ئەمە دەبوان بە پێشنیار و پرسیار کۆبنەوەکەیان دەوڵەمەند کرد خالیشانی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆبنەوەیەکیدا لەگەڵ ئەنجومەنی ڕاوێژکاری